هەرچەندە شەڕی داعش کۆتایی هاتووە، بەڵام هێشتا ژمارەیەکی زۆری ئاورەکانی کەرکووک نەگەڕاونەتەوە قەزای حەویجە و شارەکانی خواروی عێراق، کە پێشتر بەهۆی شەڕەکەوە زیاتر لە 650 هەزار خێزان ئاوارەی پارێزگاکە بوون. باوتەی پارێزگاری کەرکووک بە وەکالەت ئێستا 3000 خێزانی ئاوارە لە کەرکووک ماون و لە درێژەی کارەکانیان بۆ جێڕانەوەی ئاورەکان بۆ شوێنەکانی خۆیان لە ئایندەیەکی نزیکدا کەمپی ئاوارەکانی داقوق دادەخەن. ئێستا زیاتر لە 3000 خێزانی ئاوارە لە کەمپەکانی دەوروبەری کەرکووکدا هەن. ئێمە وەک ئیدارەی کەرکووک کاری جددیمان بۆ جێڕانەوەیان کردووە. لە کەمپی داقوق هەر خانەوادەیەک ئارەزوومەندی گەڕانەوە بێت ڕێکارەکەمان لە بەغدا بۆ جێبەجێ کردوون. لە ئایندەیەکی نزیکدا کەمپی ئاوارەکانی داقوق بەتەواوی دادەخین. دۆسیی جێڕانەوەی ئاورەکان دۆسیەیەکی ناشەفافە و ڕێکخراوەکانیش لە بەر بەرژەوەندی خۆیان تەگەرە دەخەنە بەردەم هەوڵەکانی گەڕانەوەیان. ئەما وتەی ئەندامێکی ئەنجومی پارێزگای کەرکووکە و ئەو پێی وایە بەڕێوەبەری فەرمانگەی کۆچ و کۆچبەرانی کەرکووک لە پرسی گەڕانەوەی ئاورەکان لە وەرگرتنی بەرتیل تێوەگلاوە و خۆی لە ڕاستیەکان دەشارێتەوە. هەندێک لەلایەنەکان هەوڵی تەگەرەخستنە بەردەم ڕێکارەکانی جێڕانەوەی ئاورەکان دەدەن. هۆکارەکەشی بوونی ژمارەیەک ڕێکخراوە کە سوودمەندن لە مانەوەی ئەو ئاوارانە و بازرگانی بە دۆسیەکەیانەوە دەکەن. فەرمانگی کۆچ و کۆچبەرانی کەرکووک بەرپرسیاری یەکەمن لەم دۆسیەیە. ئێمە ڕخنێکی زۆرمان لە بەڕێوەبەری فەرمانگەکە هەیە کە هەر ڕۆژە بە بیانوویەک لەبەر بەرژەوەندی شخصی هەوڵەکانی نارنەوەی ئاوارەکان پەک دەخات. لە ڕاستیدا ئەمە پرسێکی مەترسیدارە. بەرامبەر ئەمەش ڕاستیەک هەیە ناکرێت پێشگوێی بخین. ئەویش ناجێگری دۆخی ئەمنی ئەو ناوچانەیە کە پێویستە ئاورەکانی بۆ بگەڕێنرێتەوە. بوونی هێزە ئەمنیەکان لە بەشێک لەو ناوچانە سنووردارە. ئەمەش هەلی بۆ چەکدارانی داعش ڕەخساندووە چالاکیەکانی خۆیان لەو سنوورانە پەرە پێ بدەن. بۆ بەدواداچوونی زیاتر لەبارەی ئەو مەسلەیەوە کێنێن پەیوەندی کرد بە عەمار سەباح بەڕێوەبەری فەرمانگەی کۆچ و کۆچبەرانی کەرکووک، بەڵام ناوبراوڕەتی کردەوە هیچ لێدوانێک لەو بارەیەوە بدات. 28 مانگی ئابی ئەمساڵ 150 خێزانی ئاوارە لە داقوقەوە بۆ ناوچە کۆنتترۆلکراوەکانی تری پارێزگای کەرکووک گوازرانەوە. لە ناوڕاستی ساڵی 2014ەوە بەهۆی شەڕی داعشەوە هەزاران خێزان لە پارێزگەکانی تر و ناوچەکانی باشوور و خۆرەئاوای کەرکووکەوە ئاوارە بوون. چەند مانگێکی شاپرۆسی گەڕانەوەیان دەستی پێکردووە و تا ئێستاش بەردەوامە. سۆران عەبدولکەریم کەیەنێن کەرکووک.